نیشانەکانی کۆڤید 19 کە کەمێک جیاوازە لە سەرما و پەتای وەرزی بریتین لەمانە تاو کۆکەیەکی وشک و هەڵامەت و پژمە و هاوکردنی قوڕک لە سەدا 8 کەیسەکان لە ئاستێکی مامناوەنددان و لە ماڵەوە دەمێننەوە بەڵام لە سەدا 20 لە ئاستێکی زۆر خراپدان و خۆیان دەگەیەنە نەخۆشخانە کە لەم کاتەدا تووشی هەوکردنی سییەکان بوون بەهۆی ڤایرۆسەکەوە کە ئەبێتە هۆی قورز هەناسەدان و کەمکردنەوەی هەناسەی کەسەکە وە دەرخراوە کە پلەی گەرمی بەرز و کۆکەی وشک لە نیشانە زۆرباوەکانی کۆڤید 19 پاشان هەناسە تەنگی وە لە سەدا 7 کەیسەکانی کۆڤید 19 دەبنە IRDS Acute Respiratory Distress Syndrome کە یەکێکە لە مەترسیدارترین ئاکامەکانی توشبوون بە کۆڤید 19 لەم کاتەدا پێویست دەکات بە شێوەیەکی دەستکرد هەواگۆڕکێ بۆ سییەکانی کەسەکە ئەنجام بدرێت وە لە سەدا 3 کەیسەکانیش دەبنە ئیکمۆ Extra Corporeal Membrane Oxygenation کە ئامێرەکە خوێن لە خوێنبەرەکانەوە دەردێنێت و لە ئامێرەکە لە دوان ئۆکسیدی کاربۆن پاپ دەکرێتەوە و ئۆکسجینی بۆ زیاد دەکرێت و دەکرێتەوە ناوجەستە لە سەدا 11 کەیسەکانیش دەمرن و ئەم ژمارانە دەرکراون لە تازەترین توێژینەوەکان کە لە سەر داخڵکراوانی کۆڤید 19 لە نەخۆشخانەکان کراوە وە لە ئێستایە هیچ چارەسەرێکی دیاریکراو بە ڤایرۆسەکە نیە تەنیا خۆپارێزی لە دژی هەیە ئەم ڤایرۆسە ئەگوازرێتەوە لە کەسێکەوە بۆ کەسێکی کە بەهۆی وردە دەنکۆڵە ئاوی پەڕی و لە کاتی قسەکردن و کۆک و پژمە لە کەسی توش بووەوە و ئەم وردە دەنکۆڵە ئاوانە دەتوانن بنیشنەوە لە دەم و لوتی کەسی نزیک لە کەسە توشبووەکە ئەم وردە دەنکۆڵە ئاوانەی کەسی توش بوو قورسن لە هەوادا بۆیە ناتوانرێت زۆر دوور بگوازرێنەوە تەنها بە نزیکەی مەترێک ئەتوانن بپەڕن بۆیە توشبوون لە ڕێگای پەڕینی ئەم وردە دەنکۆڵانەی ئاوەوە لە مەودایەکی نزیکی نێوان دوو کەس ڕوو ئەدات و ماوەی مانەوەی ڤایرۆسەکە لەسەر ڕووەکان تا ئێستا نادیارە بۆیە پاکردنەوەی ڕووەکان بە ڕێکوپێکی گرنگە بەتایبەت ئەو کاتانەی گومانلێکراوێک یاخود کەسێکی توشبوو بە ڤایرۆسەکە لەو ناوە هەیە وە کاتێک دەستت بە ڕووەکان ئەکەوێت ڕەنگە ڤایرۆسەکە بووبێت بەدەستەوە بۆیە دوورکەوەرەوە لە دەستدان لە دەم و چاو و لوتت چونکە ئەکرێت دەستت هەڵگری ڤایرۆسەکە بێت لە ڕووەکانەوە بۆ ناوجەستت وە کاتێ ئەکۆکی یان پژمە ئەکەی دەم و لوتت دابۆشە بە باسکت یان کلێنسێک بۆ دوای بەکارهێنانی کلێنس زوو فڕێ بدە وە یەکێک لە کاریگەرترین ڕێگەکان بۆ خۆپارێزی دژی کۆرۆنا بریتیە لە بەردەوام شۆردنی دەستەکان بە کحول یان سابوون بۆ پاکوخاوێنی بەردەوام لەگەڵ ئەمەش بەهێزکردنی بەرگری جەستەمان یەکێکە لە ڕێگاباشەکانی خۆپارێزی دژی کۆرۆنا یەکێک لەو خاڵانەی کە ئەتوانین بەرگری جەستەمانی پێبەهێز بکەین بریتیە لە خواردن ئەو خواردنانەی کە یارمەتی بەهێزبوونی بەرگری جەستەمان ئەدەن بریتین لەو خواردنانەی کە ئەنتی ئۆکسیدەنتن بۆ ڤیتامین A و C و E و ئەو خواردنانەی کە مادەی زینک و سیلینیەم و پۆتاسیۆمیان تێدایە بەشێک لەو خواردنانەی کە ئەنتی ئۆکسیدەنتن بریتین لە شاتو تو شلێک برۆکلی قەرنابی گوێز لیمۆ ئەناناس سپیناخ تەماتە بیبەر دانەوێڵە خواردنە دەریایەکان و ئەو خواردنانەی کە دەوڵەمەندن بە زینک بریتین لە ماسی و بەرهەمە شیرەمەنیەکان و دەتوانی زینک بە شێوەی دەرمان وەربگری بەڵام لەژێر چاودێری دکتۆردا وە خاڵێکی تر بۆ بەهێزکردنی سیستەمی بەرگری لەش بریتیە لە خەوێکی تەواو چونکە کەمخەوی ئەبێتە هۆی لاوازکردنی سیستەمی بەرگری لەش وە خاڵێکی تر لە بەهێزکردنی بەرگری لەش بریتیە لە خۆدانە بەرخۆر ئەویش بە شێوەیەکی زۆر نا چونکە ئەبێتە هۆی خراپبوونی پێست بەڵام بە شێوەیەکی مامناوەند خۆدانە بەرخۆر سوودی هەیە و یارمەتی پێدانی ڤیتامین دی دەدات بە جەستە کە ئەمە ڤیتامینێکی زۆر بەسوودە بۆ بەهێزکردنی بەرگری لەش زۆر خواردنی سیر بەرگری جەستەت بەهێز ئەکات ڕاستەوە ئەکات بۆنی هەناسەت ناخۆش بێت بەڵام سوودگەلێکی زۆری هەیە کەوا ئەکات سەرت بسوڕمێت وازهێنان لە جگەرە ئەبێتە هۆی بەرزکردنەوەی بەرگری جەستەمان خاڵێکی تر بریتیە لە پێکەنینێک لە دڵەوە کەوا ئەکات بەرگری جەستەمان زۆر بەهێز بێت